بە ناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت. گفتوگۆی دەرەوەی یاریگاتان پێشکەش ئەکەین پاش کۆتایی هاتنی یاری لوتکەی قۆناغی 32ی مۆندیالی بۆ ئەوەی کە هەڵبژاردەی بەڕازیل لە دواساتدا بە گۆڵێکی گابرێل مارتینێلی توانی سەرکەوتن بەرامبەر بە یابان تۆمار بکا و گەیشتن بە قۆناغی شانزە مسۆگەر کە شکستی گێمی یەکەم گۆڕا بۆ سەرکەوتنی بەڕازیل و پاش کاژمێرێکی دیکەش ئەڵمانیا ڕووبەڕووی پاراگوای دەبێتەوە و بەرەبەیانی ئەمڕۆش یاخود بەرەبەیانی ئەمشەویش هەڵبژاردەی مەغریب و هۆڵندا ڕووبەڕووی یەک دەبنەوە. لەگەڵ هاوکارانم خۆی وەعدوا بوو لەگەڵ کاک پێشەنگ ئابین، بەڵام کاک پێشەنگ بڕیاری یا بخەوێ لەبەر خاتری یارەکەی هۆڵندا کە سەعات 4 بەیانی یاریان هەیە. کاک بڕیار ئەمشەو لەگەڵمانە. بڕیار گیان بەخێر بیتەوە و کاکە میتۆش بەخێر. جاریان ئەوە دوێنە شەو لە کوێوە دەستم پێکرد؟ دوێنێ شەو فەرقی نییە، بیرمان دڵی خۆ پێی لە کوێ دەست پێ کرد؟ گۆڵەکەی مارتینێلی تۆ گەشتەکەی تێگان. باش ئەر وەڵای بەتەما یاین وا دوا بوو بەرنامە بەڕێوە نەچیت، نەمانزای لە کوێ بەرنامە جێکەینەوە، بەڵامی تر گۆڵەکە کەوتە خولەکی خی. میرجان لە تۆ دەست پێکەم. قۆناغی دەرکران بەم جۆرەیە یاریەکانی. ئەبێت بۆ هەموو کار و کاردانەوەیەک ئامادە بیت و زۆر گرنگە تیپەکەت لە ئەجوائی یاریا بێڵیتەوانێ. ئێستا من بەم پرسیارە دەست پێکەمە یا لای تۆ بەڕازیل خراپ بوو؟ تاو پرسیارەکەم کرا. ئاخە تۆ ئاوەسای خراپ بوو؟ بەشێکی تری نا بەشێکی تر نییە، منە بێ خۆ قسە بۆ تۆ بێڵمەوە، جا من هەردووکی بڵێم یانی هیچ نابێ، با من قسە وەرگرم. جوابی خراپ بوونەوەکەمەوە جارێ لە بۆ مناقەشە. تایمی یەکەم بەڵێ، بەڵام تایمی دووەم لەبەروی خاوەنی ئەنشلۆتیە نەخێر باش بوو. بۆ خراپ بوو تایمی یەکەم؟ لەبەر ئەوەی لە ڕووی دروستکردنی هەلی گۆڵەوە باش نەبوو، لەبەرئەوەی کە با بڵێین دانیلۆ هەڵە ئەکات، کاسیمیرۆ لە باتی ئەوەی کە هەڵەکەی چارەسەر بکات ئەمیش ئەکەوێتە هەڵەوە و لە بەرامبەریشا ئەلیسۆن بۆ ئەوەی کە ئەم تۆپە دوور ئاڕاستەیە لە گۆڵەکەی چاک بکاتەوە هەڵەی هەردووکیان چاک بکاتەوە ئەویش ئەکەوێتە هەڵەیەکی ترەوە. ئەوە ئەها ئاوا کە ها من دوێنێ داوای ئەوەمە کرد کە ئەڵێی هەڵەی کرد لەبەر ئەوە هەڵەکەم بۆ دەستنیشان کرد با من پاڵ بەمەوە. بڕیار تۆ چی ئەڵێی بەم جۆرە بەڕازیل خراپ بوو؟ عەینەن پرسیار دووبارە ئەکەمەوە. سەرەتا بەناوی خوای گەورە، من ئێستاش لە بەڕازیل ڕازی نیم، بەڵێ بەڕازیل تیپێکە باش یاری ناکات، بە بەڕازیلیانە یاری ناکات و زۆرێ لە تیپەکان ئەتوانن بەم شێوەیە ڕای بگرن تووشی زەحمەتی بکەن، لەبەرئەوەی بەڕازیل لە عومقی چەقی ناوەندی یاریگادا حلولی هێرشبەری پێ نییە، تەنها حلولێک کە هەیە لە بەڕازیلە ڤینیسیۆسە لە باڵەکەوانەی تێپەڕاندن بکات، بۆیە کاتێک کە تۆ ئەم ڕێگایانەی لێ داگیرەکرێت، تیپێکی وەکو یابان کە ئەزانێ لە ڕووبڕووی یەک بە یەکا ڤینیسیۆس ناگیرێت، هەمیشە دوان و سیان ڕووبەڕووی ڤینیسیۆس دەبن و ڕووبەری نایەنێ، کەواتە بەڕازیل باش نییە، لەبەرئەوەی تۆ تیپ نابێ تەنها پشت بە یەک. یانی پێت وایە بەڕازیل ئەبێ بەڕازیلیانە یاری کا بۆی باش بێ لە مۆندیال؟ بەڵێ بەڵێ ئەبێ بەڕازیل بەڕازیلیانە یاری کا، ئەرجەنتین ئەرجەنتینیانە یاری بکات. یانی ناکرێت. بەڕازیلیانە یاری کا کەواتە 14 و 10 و 18 22 ژە بوایە بەڕازیل یەکەم بوایە. نا بەڕازیل بەڕازیلیانە یاری نەکردوە لەوانەیە بەڕازیلی فەردی بووە وایە با نەچمەوە تۆ سەری. شەشیش بەڕازیلی جدی یاری کردوە و 10 بەڕازیلی نا نا جدی یاری کردوە یانی 10 فیلیپی میلۆ بە نا نا تەقریبی یاری 10 بەڕازیلی دۆنگا بووە کە جیاواز بووە لە ستایلی یاری یاریکردنی تۆ فیلیپی بەڕازیل. میلۆ یاری لێڵ گەڕاوینیتەوە نا تۆ بەس شەڵت یەکەم بوایە سێ گۆڵە لە ئاخر هۆڵندا ستایلی کردوە. ستایلی یاریکردنەکە بەڕازیلیانە نەبووە. ئێ باشە ئەی 22؟ دۆنگا 22 بەڕازیلی فەرد بووە. 18 بەڕازیلی فەرد بووە، 14 بەڕازیلی فەرد بووە، تاکە کەسی یاری کراوە. بەڵام تۆ کاتێک کە دێیتە سەر یاریکردنی بەڕازیل، ئەو گۆڵەی مارتینێلی لە کوێوە دروست دەبێت؟ ئەمە قسەکەی. لە pressing ەوە. لە pressing ەوە. ئەوەی بەڕازیل نییە. بەس ئەو گۆڵەی دوو بە یەکەی کە بەڕازیلێک یاری بەڕازیل نییە. پاساتەکە ئەڵێم. هی بەڕازیل نییە کو تۆپەکە تۆپی یابانە، بەڕازیل قەتعێکە بە گۆڵی بەڕازیل. ئەمە نا شێوازی تۆپەکردنەوەکە، شێوازی لەمسەی گۆڵەکان. لەمسی گۆڵەکان دیڤیتۆ چەند گۆڵی وا هەیە؟ ڕوارێ چەند گۆڵی وا هەیە؟ باش هەموو تیپی وا گۆڵەکە، بەس شێوازی گۆڵەکە بە ڕازیلی نییە. تۆ شێوازی گۆڵی تەعادولیشت بە ڕازیلی نییە. نا گۆڵی تەعادول نا، ئەوە با بێینە سەر تایمی دووەم. تایمی دووەم قسەیەکی جیاواز هەڵەگرێ. قسەکەم لەسەر بە ڕازیلێ بەڕازیلیانە یاری بکات، لەوەی کە کاتێک تۆ ڤینیسیۆس قوفڵە بێت ئەبێ یاریزانی لێی نزیک بێتەوە بە double pass توانی هێڵەکان تێپەڕێنن. ئێمە قبوڵمە بەڕازیل بەڕازیلیان یاری کە، بەس ئەو بەڕازیلی کە تۆ باسیەکەی، ئەم بەڕازیلی کە تۆ باسیەکەی من ئێستا نامە بەرچاوی خۆم، لام وایە بەڕازیل چوارگۆشەی زێڕینی 22ی کردووە، یاری نیایی 18ی کردووە، یاری نیایی 14ی کردووە. تۆ بە حوکمی بەڕازیلی 2002 قسەیە. بەڵێ بەڵێ بەڕازیل 2002. چۆن ئەمە لەگەڵ بابەتەکە 24 ساڵ دوایەوەیە بەڕازیل بەڕازیل نەماوە، خۆ مومان نەزانین. بەڕازیل بەڕازیل ما تۆ چی بۆ ڕالێرێک؟ بەڵێ بەڵێ ئەوەی کە ریڤاڵدۆ. بە قاچی چەپی شوتەکە لێیە ئێ خۆ پاکێتە ئەم شەوی بواتەوانێ ئەی طبعا. ئێ ئەتوانێت ئێ. نا لەبەر بەڕازیلیانە نییە خۆی کێشەکە لەوەیە بەڕازیل بەڕازیل نەبەوە. ئێ، یا خۆ- قسەکەی لەسەر وەی بەڕازیل بەڕازیلیانە یاری بکات ئێ. بەڵام نەخێر ئێستا بەڕازیل لە عومقی یاریگا بەڕازیلیانە یاری ناکات باش ئەم بەڕازیلە بەڕازیلیانە یاری پێ ئەکرێ؟ ئێ، نا ئێ تەواو با بینە سەر گێمی دووەم دوایی یەمەوە ئەو قسەیەکی باشت کرد سەیری کە میر یەکێک لە خاڵە بەهێزەکان لە یاری 90 دەقەیە مانەوەی ورەی تیپە و ڕێکخستنەوە و گۆڕانکاری تیپە کە ئەمەش ئیشی ڕاهێنەرە بیکە بە هەموو ئەنجامی من پێ دەڵێم یانی ئەم من وەکو خودی خۆم بە دەستکەوتی نازانم بۆ کارلۆ ئەنشلۆتی چونکە بۆ تۆ ئەوە تەسەوری ئەوەت کردایە یابان بەم جۆرە یاریت بەرامبەرەکە بەڵێ. چونکە زۆر هێرش ینی تۆ سەیرکە دوو سەکەڕەت ناوی مێنا هۆریا چی ڕانە مۆریاسۆ مۆریاسۆ ئەوە نەموتو بەخوا گەورە و نەمهێنە ناوێ لاوە لە بەرنامەیە. ئەو سوور پێش کۆنگرە ڕۆژنامەنووسەکە پێی وتووی وتوویەتی من سەرسامم بە کاروانی ڕانەرایەتی تۆ بەو مامەڵانەی لە بەڕێوەبردنی یاریەکان ئەیکەی لە کۆنگرەی پێش یاریەکە. ئێ ئەنچیلۆتی کە داخڵی یاریەکە بوو بەو شێوەیە داخڵ نەبوو کە و هەر عەلاساس ئەو کۆنگرەی ڕانەری یابانی بینی بێ کاک. فەرموو. محەمەد چیە تۆزێ لێک تێناگەین ئەمڕۆ من و تۆ. محەمەد سەیری کە سەرەتای قسەکانم وتم چی وتم تایمی یەکەم باش نەبوو بەڵام تایمی دووەم باش بوو بۆ لەبەری خاوەنی ئەنچیلۆتیە ئەم قسەیە ئەگەر قوڵ بیتەوە لێی زۆر شتێک هەیە یەکێک لەوانە لە تایمی یەکەما هەلی دروستکردنی گۆڵی نەبوو باشە بۆ لەبەر ئەوەی یابان بە بەرگریەکی زۆر زۆر نزم و ناوچەیی ژیاریە کرد لە ناو مەنتیقە جەزای خۆیانە لە نوقتەی پەناتیەوە ئەو چواردەورە با بڵێن ئەو ناوەیان تەنی بوو قەرەباڵغیەکی. دوو چواگۆشەیان دروست کردبوو کاکە. دوو بلۆک. دوو چواگۆشە، چواگۆشەیەک لێرە بۆ ڤینیسیۆس، چواگۆشەیەک لێرە بۆ ڕایە. باش. یەک یاریزانە چوو، سیان لە پشتەوە مایەوانە، یە دە تۆ چۆن ئەچیتە ناو؟ باش. ببورە قسەکەم. نا با بڵێین قەرەباڵغیەکی زۆریان لە ناو بۆکسی تیپی خۆیانا دروست کردبوو، لە بەرامبەریشا لە باڵەکانا بۆشایی زۆریان ئەیا بەڵام ڤینیسۆس لەم کاتەیا کە بۆشایی با بڵێن بۆ دروست ئەبوو نەی ئەتوانی سوودی لێ وەرگرێ بەڵام لە تایمی دووەما چی کرد دیقەت بە لە دەقەی 45ەوە هەتاوەکو دەقەی نەوە بەڕازیل چۆن یاری کرد تۆپی خستە باڵەکان باشە تۆپی ئاڕاستەی بەرزەکردەوە بە شێوازێکی دوورمەودا بۆ شیشی دووەمی گۆڵی یابان. باشە ئەوە بوو کە گۆڵی یەکەمی کاسمیرۆ لەم شێوازەوە بەرهەمهاو دووبارە و سێبارە و چواربارە و پێنجبارە نەیتوانی بەم شێوازە گۆڵ بکا هەستا چی کرد بەردەوام نەبوو لەسەری مارتینێلی هێنایە ناوە هەموومان پێمان وابوو هێنانە ناوەی مارتینێلی لەم کاتەیە ئەبێت هاوشانی با بڵێم. هەموومان پێمان وا نەبوو تەنیا حەمید پێی وابوو. تەنیا پێی وابوو یان کەس وا- مامۆستا تەنیا لە ژوور. مامۆستا تەنیا- ئەخە مناقەشەیەکیشمان کرد. ئێ، ئا، ئا، بەس باشە. مامۆستا تەنیا زۆر پێی باش. وابوو. پێمان وابوو چی؟ ڤینیسیۆس بۆ نموونە لەگەڵ ئیندریکا لە پێشەوە، مارتینێلی لە باڵی چەپە، سوود لە خێرایی وەرەگرێ، ڤینیسیۆس بۆشایەکە، بەڵام بە هیچ شێوازێک ئەمە ڕووی نەیا، بەڵکو چی کرا؟ مارتینێلی لە باڵی خۆی و تۆزێ بەرەو ناوەندی یاریگا ئەوەستا، تۆپ ئەهاتە قاچی، یان لە یاریزانانی یابان تۆپ ئەکەوت ئەهاتەوە قاچی مارتینێلی، تۆپی بەرزەکردەوە. لە چەندین حاڵەتیشا ئەمەمان بینی، بەڵام ئەویش سوودی نەبوو. بەڵام سەیری کە ئایا ئەمە قسەکردنی پێشوەختەی ئەنچیلۆتی و مارتینێلیە یان لێهاتوویی مارتینێلیە لەو کاتەیا کە فشار ئەکرێت و تۆپەکە وەرئەگیرێتەوە لە لای بەڕازیل مارتینێلی ئەو هێرشە ئەکات مارتینێلی ئەو بۆشاییە دروست ئەکات. پێمان وت وتمان ئەمە ستایلی بەڕازیل نییە. باش ستایل کەواتە چییە؟ کەواتە ستایلی چییە؟ ئەمە ستایلی بەڕازیل نییە. باش کەواتە ستایلی کێیە ئەم شێوازە کێ کێ تەتبیقی ئەکا لە بەڕازیل؟ ئەڵمانەکانە وەکوو ستایل. ئەڵمانەکان بۆ پرێسی کێ ئەمەی تەتبیق کردو ئێستا لە بەڕازیلە باش کەواتە کاتێک تۆ کە گۆڵێک لێ ئەکرێ و بە خراپی یاریەکەی تایم یەکەم تایمی دووەم ئەگەڕێیتەوە ئەمە کەواتە ئەم تیپەکە باش نییە بەڵام ئەتوانین بڵێین تا ڕادەیەک لەسەر ڕێگەیەکی تەندروستە بە چ ڕێگەیەک لەسەر ڕێگەیەکی تەندروستە لەوەی کە وریان ناڕوخێ بەوەی کە هەمان ڕۆحێتیان هەیە لە یەکەم دەقەوە تا ئاخر دەقە بەوەی کە توانای جەستەییشیان دانابەزێت چونکە کە تۆ تەرکیز و توانای جەستەیی و ڕۆحیەت و ئەمانە و نەما ناتوانی بەڕاستی ڕیمۆنتادایە بکەی بەرامبەر یابانێک کە زۆر زۆر ڕێکخراوە کە زۆر زۆر ڕێکخراوە. بڕیار با بە دیوێکی تر بپرسم تایمی یەکەم تۆ گلەیت لە بەڕازیل هەبوو و بە بەڕازیل هیچ جار بەڕازیل نییە ئەوە من با واز لەوە بێنم. تایمی دووەم بە بڕوای تۆ ئەو نوقاتە زوعفانەی بەڕازیل چی بوون کە دیاری کران؟ بەڕازیل بە تایمی دووەم نوقاتی زوعفی ئەو بێت. ئەی نازانم ئەی بەڕازیل گۆڕ تایمی دووەم و تایمی یەکەم بەڕازیل وەکو یەک بوو. نا خە کاتن خاڵی بەهێزی بوو. ئەی تەبعەن نا خە کاتە خاڵی یانی ئەو لاوازی نیوەی نوقاتە یەکەم. زوعفانەی کە چارەسەر ئا کە کرا چارەسەر مەبەستم لەوەیە. کرا ئا ئا کە چارەسەر کرا. نەک ئەوەی بڵێم بەڕازیل جێ بینەوە نا. تێگە محەمەد لە سێ یاری ڕابردوو لە قۆناخی کۆمەڵەکانا بەڕازیل ڕیتمی یاریکردنی زۆر خێرا بوو بەڵام نیوەی یەکەم وا نەبوو. باش. بەرامبەر ئەمە یەکێک بوو لە خاڵ لاوازەکان لەبەرئەوەی کاتێک کە تۆ ڕیتمێکی خێرای یارییەکەی ڕێگە نایبەتی بەرامبەر خۆی ڕێک بخاتەوانێ ئێ بەڕازیل لە نیوەی یەکەما کاتێک تۆپە چووە لە یاریزانەکانی یانی من چەندین جار بینیم لە نیوەی یاریگا تۆپیان وەرەگرت دووبارە بۆ کاسمیرۆ کاسمیرۆ بۆ گابرێل گابرێل بۆ مارکینیۆس یابان خۆی ڕێگە خستەوانێ ئێ کە تۆ ڕێگە یا بۆ تیپەی کە بەرگری ناوچەیی ئەکا خۆی ڕێک بخاتەوانێ کاتێ تۆ ئەرکی خۆ قورسەکەی ئەمە یەکێک بوو لە خاڵە لاوازەکان خاڵێک لاوازی تر چی بوو؟ لە عومقا وەکو وتم بەڕازیل لە تۆپ وەرگرتنا خراپ بوو یانی کاسمیرۆ و گویمارێش چی تۆپیان دەهاتە قاچ هەر بۆ باڵەکان بوو باڵەکانیش قوفڵ بوو ئەمە دوو خاڵی لاواز خاڵێکی تر یەک ستایل یاری کردن هەبوو تۆپی عەرزی بۆ باڵەکان لەمە زیاتر نەبوو تایمی دووەم چی ڕوویاوە؟ ڕیتمی یاریکردنی بەڕازیل خێرا بووە پاکێتا یەتە دەرەوانێ گۆڕانکاری ڕۆیە ڕاستە سەرەتا کۆنیا بوو بەڵام کۆنیا لە تۆپ وەرگرتنەوەیا باشترە لە پاکێتا quality باشترە دواتر مارتنێلی هاو مارتنێلی ئەو کاتەش کە بەشداری کرد ڕەنگە خۆتم لەگەڵا بووبیت دڵنیا بە لەوێ ئەنچلۆتی بۆ بەشداری پێکا بۆی کە بە تۆپەکانەوە بڕواتە پێشەوانێ کە بەم تۆپانە بباتە پێشەوانێ نزیکی کاتەوە لە هێڵی سزا و لەگەڵ ئەمانەیە بەڕازیل تەنها تۆپی بە پشتی بە تۆپی عەرزی نەبەست یانی بینیمان لە تۆبەرزکردنەوەیە هێدی هێدی وای کرد فشاری خستە سەر بەرگری یابان تەنانەت پێش گۆڵی یەکسانی بەڕازیل زۆر نزیک بوو لەوەی کە کاسمیرۆ گۆڵی یەکسانی تۆمار کات یانی سەیرمان لێ کە تۆپەکە چۆن هێڵی گۆڵی نەبڕیوە کەواتە دوو تۆپی لەو شێوازە بەڵێ. ستایلی یاریکردنی بەڕازیل لە ڕووی هێرشبەرییەوە بۆ گۆڵ تۆمارکردن جیاوازی تیا دروست بوو. هەموو جۆرەکانی ڕێگای شێوازی جیاواز گۆڵکردن بەکارهێنا. ڕێگای جیاواز تاقی کرایەوانێ بەڵێ. بۆیە کە تۆ ڕێگای جیاواز تاقی کەیتەوانێ تیپی بەرگریکار سەری لێ ئەشێوێ بۆ تەرکیزەکەی تەنها لەسەر تۆپە عەرزەکان نامێنێتەوە لەسەر قاچی ڤینیسۆس بێت و چۆن مەهارەکە ئەکات و چۆن یاریزانە بچێ بۆ لای و چۆن یاریزانی ڕووبەری لای ڕاست و چەپی لێ بگرێت ئەو کاتە تۆپە بەرزەکان ئەم هێڵە بەرگریە پێچێ تێکی بات هێڵی بەرگری هەیە بەڵێ توانای ڕووبەڕووبوونەوەشی هەیە بەڵام ئەبێ هەم ئەم هەڵبژاردەیە quality بەرگریکردنی هەبێت هەم یاریزانەکانی لە ئاست یانە ئەوروپیەکانە لەو تیپانە بن لە چەشنی ئەرسیناڵ و لە چەشنی ئەو یانانەی کە لە لە ستایلی بەرگریکردنە هەمە چەشنە بەرگریەکەن بۆیە کاتێک تۆ یابان کە شایستەی ڕێزێکی زۆرە بەو ئاستەوە دەربکەوێ بۆ متمانەیەوە دەربکەوێ بتوانێ بەرامبەر بەڕازیل لە تایم یەکەم بەڕازیل تووشی ئیحراجی بکات بەڵام سەرەڕای هەموو ئەمانەش بەرگریکارەکانی توانای ئەوەیان نییە دوو سێ ستایلی جیاوازی بەرگری تاقی بکەنەوانێ. بەس من بڕوام نییە بەڕازیل شایەنی سەرزەنشت کردن بێ لەبەروی بۆ مەجالی یاری یابانی نەیە هێرشی هەڵگەڕاوە زۆر کات زەمبی تیپ و زەمبی یاریزان نابێ بگری بە تایبەتی کاسمیرۆ دوای کارتە زەردەکە یانی کاسمیرۆ حەزەرێکی زەردێکی زۆری نەبوایە حەزەرەکان بەڵێ. حەزەری کارتی زۆری کرد. زەردی نەبوایە ئەو حاڵەتە کە یاریزانەکە ڕۆی 100% فاوڵی لێ فاوڵی کرد. لێگە بە دڵنیایانێ ئا. ڕێک لەویایە باجۆ کارتە زەردەیە. ئایە ڕەحمەتی خوا لێبێ ئەو تۆپەش دانیلۆ تەبعی ئێمە هەموو بەرگریکارە تۆپە فەوتێنێ. ئەوەی کە گرنگ بوو تەبعەن ئێمە لە بەینی game ەکانە لەگەڵ هاوڕێیانیشا مناقەشەمان کرد وتمان ئیگۆر تیاگۆ بخاتە ناو بەس ئەو بە پێچەوانەوە بڕوای وابوو یاریزانێکی باڵا بچووک گەر بخەیتە ناوانێ ئەو بۆشایی زیاتر دروست دەکات تا باڵا بەرزێ بالفعلیش پێکای ئێندریک بۆشاییەکی زۆری لە ناو هێڵی بەرگری یابانا دروست کرد یانی بەدەر لە ئیگۆر تیاگۆ بۆ ئیگۆر تیاگۆ یاریزانێکی وەستاوە ئەوەستا بەس تۆپی بەرزی بێ و کاتە ڕەنگ بۆ زەخت لەسەر بێ بەڵام تۆ بەمە بۆشایی دروست کرد ڤینی game ی دووەم زۆر جیاواز بوو یانی بەجدی کۆمەڵە شتی زۆر نایابی کرد کە لە گۆڵ نزیک بوو داوای بردنە دەرەوەی کاسمیرۆ ئەم متمانە بەخشینەوەی بە کاسمیرۆ یانی کاسمیرۆ لە قورسترین دۆخی بەڕازیلە گۆڵی یەکسانیە نا چونکە پێشەوە بەڕازیل هەموو هەوڵێکی یا بۆ گۆڵ یانی تۆپ نەیەڕۆشتە گۆڵەوانێ قورسترین دۆخی کاسمی دۆخی بەڕازیل و کە کاسمیرۆ گۆڵی هێنایەوانێ ئەونەی تر بەڕازیلی خستەوە یاری ئەمە ئەمە وەکو چ خاڵێ ئاماژە پێ بکەم متمانە بەخشین بە یاریزانەکان مارتینێلی ئەم مەرکەزەی کە یاری تیاکە مارتینێلی لەم مەرکەزەیا یاری نەکردووە و نایکا. وایە یا وا نییە؟ هەر شوێنەکەی شوێنێکی زۆر هەر هی سەیرە. ئەوە نییە، بەڵێ، بەڵێ. یەعنی ناتوانین بەڵێ. ناوێکی بۆ بدۆزیتەوانێ لە تاکتیکی تۆپی پێیا بڵێی وەڵا باڵی ڕاستی هێرشبەری، باڵی چەپ لەبڕی ڕێک لە پشتی ڤینیسۆس یاری کرد. ئەخ پێ دەڵێم یەعنی مارتینێلی لەم شوێنە یاری ژمارە ناکا، دە لەم شوێنە نەبوو. یەعنی نە دەیە، ژمارە دە نەبوو، نە شەش نە بوو، نە نۆ هەشت بوو. false ە، هیچیان یەعنی هیچیانی نەبوو، تیا هیچیان نییە. نەبوو، نە. بە جدی ئەمە مەرکەزێکی تازەیە. تەنها ئەزانی محەمەد چی بوو؟ یاریزانی ڕابکێشێ ڤینیسیۆس یەک یاریزانی لێ کەم بێتەوانێ. بەس تۆ تەنها دیقەت فلانەکە ئەوە دیقەتش بوو. بە کاک برار ئەو کاتانەی کە. تۆپ ئەهاتە لای مارتینەلی بەردەمی بە ئەندازەی 5 متر 6 متر یارزانی لێ نەبوو. بۆ بۆشایەکی زۆر لە بەر سوچێکی واوە بوو بەڵێ. لە قەرەباڵغی دوور بوو. بۆشایەکی زۆر لە بەردەمیا دروست کرابوو هەم مەجالی هەبێ بە تۆپەوە بچێتە پێشەوە و هەمیش مەجالی هەبێ تۆپەکە بەرز کات یانی هیچ فشارێک لەسەر مارتینێلی بەڵام نەبوو. گۆڵەکەشی لەناو هێڵی سزایا کرد. ئەخر خۆ لە دەرچوونێکەوە کردی. بەڵێ بەڵێ. لە بۆشایەک وەرگرتنەوەوە کردی. ئێ ئێ نا تۆپیان تۆپەکەیان لە وەرگرتەوە. وەرگرتەوە و کردیان بە گۆڵ. ئەخر خۆ ئەم مارتینێلیش لە بەردەمی مەساحەیەک هەبوو بۆی بتوانێ تەبعەن بەبێ پرێسینی تۆپەکە ئەکرد ڕابکا. بەڕاستی بەڵێ. پرێسینی ئەکرد یانی مصڕ بوو لەسەر گۆڵی دووەم. بەڵام یەک شت محەمەد یانی بە جدی ئەنچیلۆتی ئەبێ لەوە تێگەیشتبێ کە پاکێتا بە کەڵکی ئێسەی بەڕازیل نایە. پێم وابێت تایمی دووەم کە دانیشت پێم وابێت پێکانی هەبوو چونکە لە سەرەتاکانی گەڕێتەوانی لەو مەرکەزە یاری بکات. چونکە تۆ سێری کە ئیندریک لە پێشەوە کونها لە پشتی ئیندریکەوە باوەڕکە زۆر زۆر باشترە وەک لە پاکێتا بۆ لەبەرەی کونها هەم لایەنە یاری دروستکردنەکەشی باشە و هەمیش توانای گۆڵ تۆمارکردنی هەیە بەڵام دیقەتە باە لە تایمی یەکەمان پاکێتا کە تۆپ ئەهاتە کاتی قاچی با بڵێین تۆپی زۆر لە دەست ئەیا بە تۆپەوە ئەڕۆی بڕینەکانی سەرکەوتوو نەبوو و نەش ئەگەڕایەوە بە باشی بەراورد بە یارەکانی ڕابردوو تۆپ وەربگرێتەوە. پاکێتا بێ یاریزانی لێوە نزیک نەبێت یانی تایبەتمەندی ئەم یاریزانە وایە کە تۆپ وەرەگرێت دەبێ یاریزان زۆر لێوی نزیک نەبێ ئەمجا توانی مامەڵەیەکی دروست کات یاریزان لێ نزیک ئێ دەیتر مەهاری لاوازە. بەس یەک داتایەک ئەخوێنمەوانێ و دواتر یەک پرسیارێکی گشتی لەسەرەوە کەم و بەڕازیل بەجێڵم تەبعەن گێمی یەکەم بەڕازیل هیچ big chance ێکی دروست نەکردووە، دوو شوتی ناو گۆڵی هەبووە، xG ەکەی 0.35 بۆ کۆنترۆڵی تۆپی 168 بۆ یابان 0.21 بۆ xG ەکەی، بەڵام گێمی دووەم چی گۆڕاوە لە بەڕازیل؟ کۆنترۆڵی تۆپی بەرز بۆتەوە، xG ەکەی 1.37 بووە، 1.37 یانزە تۆپی لێیاوە بۆ گۆڵ، پێنج تۆپیانی ناو گۆڵی کردووە، چوار big chance ی دروست کردووە کە دوانیانی فەوتانووە. یانی کاردانەوەکە زۆر گەورە بۆ بۆ بەڕازیل. ئەمەوێ لەمەوە چی بڵێم؟ پێتان وایە یابان تاقیکردنەوەیەکی باش بوو بۆ بەڕازیل بۆ دۆخی مۆندیالی؟ ئەم بەم شێوازە بردنەوەیەی بەڕازیل بەتایبەتی یاری یابان کردی بەرامبەر بە بەڕازیل. بەم شێوازە بردنەوەیە بەڕازیل لە ڕووی عەزم و عەزمێکی گەورەتری بۆ دروست دەبێت. بەری تۆ تایمی یەکەم گۆڵی لەسەر تۆمار کراوە تایمی دووەم هاتووی توانێت گۆڵەکان گۆڵی یەکسانبوون و فەوزیشی کردووە و حەماسەتێکی زۆر محەممەد بە یاریزانەکانەوە دیار بوو یانی ئەمە زۆر گرنگە بۆ تیپ کە من ئەمە دڵنیام ئەم گۆڕانکاریە لە ستافی ڕاهێنەرانی بەڕازیلا کاریگەری هەیە لەبەرئەوەی من بەڕازیلی 2022 بەڕازیلی 2018 بەڕازیلی 2014 لەو یاریانەی کە تووشی ئاستەنگی هاتووە دەرکراوە یانی بڕۆ سێری کە زۆر بە لاوازی دەرکەوتووە. یانی حەماسەتی تیا نەبووە کاتێ تۆ تیپ حەماسەتی تیا بوو بڕوا کە بشدۆڕێ بەلا تۆ ئاساییە تا ڕادەی یانی بۆ تۆڵی یاریزانەکە حەقی خۆیان پێیاوە یانی بۆ نمونە سەم شۆگە بەڕازیل بە یەکسانبوونیش چواتە ئیزافە ئێمە ئینتلاقێکی جوانی ڤینیسۆسمان بینی کە تەواوی توانای خۆی بەکار نەهێنا کە من ڕێگە لە دیاردەی بەڕازیل ئەوەم بینی بێت ئێ کەواتە ئەم تیپە هەموو جودی خۆی خەرجەکات تۆی کێشەی تیپ لە کاتێک کێشەیەکی بنەڕەتیە کە ڕاهێنەر تیایە دەستەوەستانە بێت کە هەموو یاریزانەکان جودی خۆیان خەرج ناکەن جیدی خۆیان سەرف ناکەن ئیتر ئەو ڕاهێنەر نازانێت گشتی پێ وایە تاقیکردنەوەیکی زۆر باش بوو بۆ کۆی کاروانی بەشداری بەڕازیل لە مۆندیال. بەڵێ یانی پێم وایە لەو سێ مۆندیالەی ڕابردوو کە بەڕازیل قۆناغەکانی بڕیوە هیچ یاریەک بە قەدەر ئەمە عەزم نایەتە بەڕازیل. باش تۆ. قورس بوو و عەزمیشی یایە بەڕازیل ڕۆحیەتیشی یایە بەڵام لە یەک خاڵە با بڵێین زۆر زۆر کاریگەر بوو بۆ ئەنچیلۆتی تەنها لەوەی ئەگەر بیر بکاتەوە یاری داهاتوو پاکێتا یاری پێ نەکات ئەوە یەکێک ئەبێ پاکێتای ساڵە بوو. باشترە ئەوە ڕێک کاسمیرۆش خێر یاری داهاتوو ڕاگیراوە پێم وابێ. یەک کارتی کاسمیرۆش زەردە دوو ئینزارە. نانا یەک کارتی زەردە. نانا دوو ئینزارە یاری مەغریبیش وەری یاری مەغریب هەر گێمی یەکەم بردیە دەرو لەبەروی کارتی زەردی وەرگرت. باشە ئێ بۆ منە بۆ شوێنی ئەم کێ بەکارێنی فابینۆ بۆ بەڵام گرنگترین خاڵ بەخوای گەورە محەممەد لابردنی پاکێتا ئەگەر پێکان نەبوایە، هێنانە ناوەی ئیندریک و لە پشتی ئیندریکەوە کونا باشترین بژاردەیە. چ لە ڕووی دروستکردنی هەلی گۆڵەوە چ لە ڕووی گۆڵ تۆمارکردنیشەوە زۆر پێش ئەکەوت. سەرەکی لەگەڵیانی ئیندریک وەکو یاریزانی سەرەکی پێم وایە زۆر باشە ئێستا پاکێتا تیاگۆ بگەڕێتەوە کونا بچێتە نا هەر گەر بێت و ڕافینا بگەڕێتەوانێ کۆنیا لە پێشەوە بێت و ڕافینا ڕافینا لە نایەتەوە. باشترین نا، دۆخی نا. بەشداریکردنی ئەڵێ ئەگەر هەیە لە چارەکی کۆتایی بەشداری کات. یانی لە باشترین دۆخی بەشداریکردنی. یانی گەرێ بۆ چاوگەشەی زێڕین ئەگەر. لە باشترین دۆخی بەشداریکردنی بۆی هەیە چارەکی کۆتایی یاریکا. ئەگەر بەم ستایلە یاری بکات تیاگۆ باشترە وەک لە ئیندریک بەو بەرزکردنەوەی تۆپە. لەو حاڵەتە کۆنیا و ئیگۆر تیاگۆ بن. کۆنیا لە پشتیەوە. بەڵێ بەڵێ. کاکە ژیار شەوم پڕ بەدڵ جمهوری ئەڵمانیا. پڕ بە دڵ هاندەری ئەڵمانیام ئۆنداڤی کوردانیش لە پێکهاتەی سەرەکییە بە هیوای هاتریکم. بە هیوای هاتریک، چونکە من ئەم مۆندیالە یەک ئامانجم هەیە پاراگوای دەرکرێ لە مۆندیالە، هیچ شتێکی ترم نایە. دەچینە سەر بارودۆخی ئەڵمانیا، بڕیار گیان لای تۆوە دەست پێکەم. پێکهاتەی سەرەکی ڕاگەیەنراوە محەممەد؟ بەڵێ. تەواو. ها پێکهاتەی سەرەکی ڕاگەیەنراوە. نوێر، براون، ڕۆدیگێر، تا، کیمیچ، نمیچیا، پاڤلۆڤیچ، ڤێرتس، هاڤێرتس، سانێ، ئەمجارە هاڤێرتس چووە پشتی ئۆندافە و ئۆندافە لە پێکهاتەی سەرەکی یارییەکە. پاراگوایش هەر تەشکیلەکەی خۆیەتی و شەڕە شەقەکە. فەرقی نییە کێ وەڵا یارییەکە. گۆمێزی یاری ناکا پاراگوای. گوستاڤۆ ئەفسانە گۆستافۆ گۆمێز. گۆمێز نە گۆستاڤۆ گۆمێز گۆمێزی یاریزانی برایتن لە برایتن یاریەکە تر نازانم احتیاطە گۆمێز دوو ئینزارە یا دوو ئینزار دوو ئینزار. گۆمێز تەڕتە دوو کاتە ئینزار. محەممەد لە پێکاتی ئەڵمانیا ئەوەی کە هەیە گۆمێز لێڵی یەکێکە لە یاریزانە زۆر زۆر باشەکانی پاراگوای بە تایبەتی ئەم ساڵیش لە پریمەرلیگ لەگەڵ هوزلەرا لەگەڵ لە برایتن ئاستێکی ناوازەی پێشکەش کرد بە تایبەتی لە قۆناغی دووەم. کەواتە ئەوەی کە هەیە لە هێڵی بەرگری ئەو گۆڕانکاری کە ڕوویاوە ڕۆدیگێر لە شوێنی شۆتنبێرگ ئیسابەیە ئەوەی کە گۆڕانکاری دووەمە کای هاڤێرتز لە شوێنی موسیەلا یاری تۆ با من پرسیارەکە بکە واز لە گۆڕانکارەکان بێن واز لە پێکهاتەکە بێن با من پرسیارەکە بکەم ئەڵمانیا یاری یەکەم بەرامبەر بە کۆراسا و ئاستێکی بەرزی پێشکەش کرد ئێمە چیمان وت من ئەلێرە بیرمە دانیشتی وتمان ئەگەر ئەڵمانیا ئەیەوێ قۆناغەکان ببڕێ ئەبێ بەم ستایلە یاریکردنەی خۆی یاریکە چونکە ئەگەر بەم ستایلە یاریکردنەی خۆی یاری نەکا ناتوانێت دوور بڕوا ئەگەر لە تیپێکیش بەریتەوە مە قسەی من بوو ئەبێ هەر بەم ستایلە یاریکردنە لێی بەریتەوانێ یاری کۆت دیڤوار کاتی ئەڵمانیا کەوتە کۆنترۆڵی یاری ئینجا توانی ئەنجامەکە بێنێتەوە یاری ئیکوادۆر حساباتی لەسەر نیە لەبەروی کۆمەڵە یاریزان و گۆڕانکاری و ئەمانە پێکرا پرسیارەکەی من بەم جۆرەیە بڕیاژە ناگلیزمان چی کردووە بۆم ئەڵمانیایەی کە دوو مۆندیالە لەسەریەک لە قۆناغی کۆمەڵەکانا دەرەکرێ، ئەم مۆندیالە هاتۆتە قۆناغی 32، چ جیاوازیەکی دروست کردووە بۆ ئەڵمانیا و ئەڵمانیا ئەمشەو ئەرکی چیە؟ ئەوەی کە لەسەر جیاوازی بێت من جیاوازێکی وەها گەورە نابینم لە ئەڵمانیایە. بە چاو ئەڵمانیای 22 22 زۆر زۆر ئەڵمانیاکەی فلیک زۆر جیاوازی گەورەی نییە نازم زۆر جیاوازی گەورەی نابینم. بەڵام وەکۆی کە چی کردبێت وتت بەڵێ چی پێویستە لە ئەڵمانیا تا ڕادێ شتەکە وەکو خۆی هاتووە بەزەی کە چی پێویستە بۆ ئەم شەو ئەوەیە کە من لە بەرنامەی ڕابردووە لە یاریەکەی ئیکوادۆرە ئیکوادۆر بوو بەڵێ دۆڕانەکە ئیکوادۆر بەڵێ دۆڕانەکە و کۆتیڤواریش هەر سەرنجم لەسەر ئاستی موسیەلا هەبووە یانی کە ئەم یاریزانە تەواوکەری یاری ئەڵمانیا نییە. ئێوە بردوێتی لە ینی ئێستا یەکێ لە گۆڕانکاریەکانەوەیە بۆی کە ئاین تۆ پێ دوامە خاڵی ئیجابی ئێ بە ئیجابی بێت لەبەر ئێمە ئەو دوو یاریە بەرامبەر ئەو دوو هەڵبژاردەیە چ کۆتیڤوار و چی ئیکوادۆر موسیەلا لە ڕووی توانای جەستەیی و بەرامبەریان لاواز بوو. نێت ڤێرتزیش بەڵام قسەکە لەسەر ئەوەیە کە کایاڤێز ناتوانێت لە شوێنی ڤێرتز یاری بکات ئەو زیاتر لە پشت هێرشبەرەکان و لە ئەرسیناڵ شابینیمانە بە باشی یاری کردووە ئەگەنا ئەم دوو یاریزانە لە مۆندیالا لەو دوو یاری کە ئەڵمانیا تووشی هاستەنگی هاتووە هیچیان بۆ شوێ دەرنەکەوتون ینی ئەوە بدانێکیان ئۆنداف خۆی بە لێهاتووی خۆی ئەڵمانیا ڕزگار کرد ئەوی تریشیان دووچاری شکست هاتووە. پێت وایە ناگلیزمان کارێکی چاکی کردووە؟ بەڵێ بەڵێ تۆ بۆ خوێندنەوەی تۆ بێت تۆ ئەڵێی ئەم دوو یارییە خراپە کەواتە خوێندنەوەیکی باشە. ئەی ڕاهێنەرە بێ گۆڕانکاری کا کاتێک کە خاڵێکی لاواز دەبینێت بۆ تۆ لەناو پاڵەوانێتیەکە ئەگەر بگەیتە یاری کۆتایی هەشت یاریەکەی لەو کوژاران نیە حەوێنش بێ کەواتە پاڵەوانێتی کورمەودایە لە ڕووی یاریەوانێ ئەبێ بە زوویی درک بە هەڵەکان بکەیت و بە زوویی چارەسەرێکی نەخۆ ئێستا ئەمشەو هەر هەڵەیەک بکەیت باجەکەی ئەدەی بۆیە ئەبێت بەڵێ بێ گۆڕانکاری بکات ئەوەش کە کردێتی ئۆندا بەڵێ لە دوو یاری ڕابردوو لە سێ یاری ڕابردوو جێدەستی دیار بووە ئێ تۆ کاتێ یاریزانێکی یەدەگ یاریەک دوو یاری کە دێتە ناوانێ ئەوەی کە تۆ پێویستە بۆ جێبەجێ کات کەواتە شایستەوی تۆش بە سەرەکی یاری پێ بکەیت و پاداشتی بەیتەوانێ. باش میر ئەڵمانیا بەدیلی سانێ نییە یا سانێ باشترین بژاردەیە بۆ ئەڵمانیا؟ وەڵا بەدیلی سانێ نییە. بەدیلی چیانی نییە؟ کام باشترین یارزانە؟ نەموتوە کاک بۆچی کوان پێ بڵێ بەدیلی سانێ نییە و سەیرکە محەمەد ئەڵمانیا فەتی قەرار کاکە ئۆپەراسیۆنم دەست پێ نەکردووە. پێشتر باسمان کردووە. جا بۆ بابەتی پێکەنینە. ئاگە کەیلاگە تو وا جواب مەیتەوە ئەڵێی نا کاکە خۆ من هیچم نەوت برا ئەڵێم بەدیلی سالەی هەیە. کاکە بەدیلی سانەی نییە بەڵام سانیەش ئێستا خراپترینە یعنی پێم وابێ لە گەلتەسەرای پێم وابێ احتیاطە یعنی یارزانی سەرەکی نییە. سەیری ئەڵمانیا بکە لە پێشترا ئەمان بینی ئونداف سەرەکی نەبوو بەڵام کە هاتە یاریگاوە دوو گۆڵ دوو assist گۆڵێک دوو assist ئەمانەیە کرد و یاریزانێکی وەک باش خۆی دەرەخست بەڵام ئەم شەو موسیالای. یاری پێ نەکردووە. هاڤێرتس هێناوەتە شوێنی ئونداڤی بردووەتە پێشەوە. بۆچی ئەمەی کردووە؟ ئایا لە خراپی موسیالایە لە چەند یاری ڕابردووە یان لە ئەوەیە کە پاراگوای با بڵێین بە کوردی و عەشوایەکەی خۆمان شەڕەشەق یارییەکەن تێگەی موسیالا لەوانەیە لە نێوان ئەم بەرگریکارانە بە ئاسانی نەتوانێت ئەو مارانی خۆی بەکاربێنێ و لە زائیدەن وێرتز ئەم شەو کە یاری ئەکات وێرتزیش یاریزانێکی یعنی بەڕاستی ناسک و ناسکۆڵەیە یعنی لەگەڵ ئەو شەڕەشەقەی پاراگوایە پێم وایە کێشەی بۆ دروست ئەبێت ئەمە خاڵێک خاڵێک تر هێنانە ناوەی ئونداف خۆی لە خۆیا هەم بەخشینی متمانەیە بەم یاریزانە و هەمیش لە ڕووی توانا جەستەیەکەوە زاڵترە بەسەر موسیالای، هەرچەندە موسیالا لە پشتەوە یاریەکات، ئونداف ئەتوانێت باڵادەستتر بێت، بەڵام ئەڵمانیا لە چیا کێشەی هەیە؟ ئەڵمانیا لە دوودڵی بەرگرەکەیا بە تایبەت ڕۆدیگێر لە ڕووبەڕووبوونەوەی one v one ە کێشەی هەیە و بە ئاسانی تێپەڕاندنی لەسەر ئەکرێت. باشە یانی بینیومانە لە یاریەکانی ڕابردوودا کە ڕۆدیگێر وەک یاریزانی ئیحتیات هاتۆتە ناوە بەشداری کردووە تاوەکو 10 دەقە دواتریش تا 5 دەقە دواتریش نە داخلی کەشوە یاری نەبوو هەر هێرشبەرە بەرامبەری بووێ بە ئاسانی تێپەڕانی لێکرد ئەمە خاڵێک خاڵێکی تر کیمیچ کە لە باڵی ڕاستایە ڕاستە زۆر کات لە لایەنی بەرگریەوە باشە و ئیزافاتێکی زۆر زۆر باشیشە چ بۆ هێرشبەر و چ بۆ وەسەتیش بەڵام ئەم شەو ئەرکی زیاتر قورسە بێ لەبەرەوەی زیاتر ئەچنە پێشەوە زیاتر ئەبێ هاوکاری پێشەوە بکات بەڵام بە گشتی ئەڵمانیا لە ڕووی گۆڵ تۆمارکردنەوە زۆر کات کێشەی بۆ دروستەبێت و لە ڕووی بەرگری کردنیشەوە یعنی وەک پێم وتی لە بەرگری بە کۆمەڵا تا ڕادەیەک باشن بەڵام کە شتەکە ئەکەوێتە یەک بەرامبەر یەک ئەگەر هەڵبژاردەی بەرامبەر هێرشبەرەکەی یان باڵەکەی مەهاری بێت و تەکنیکی بەرز بێت بە ئاسانی تێپەڕان ئەکرا ئەتوانن بکەن لە بەرگریکارانی ئەڵمانیا. بۆیە من ئەڵێم ئەڵمانیا ئەگەر کێشەی بۆ دروست بێ ئەمشەو تەنها بەرامبەر پاراگوای بەیەک شێوە کێشەی بۆ دروست دەبێت بەو شێوەی کە پاراگوای یاری پێکرد بەو توندوتیژیە. بە یارمەتیت من بە هیچ جۆرێ قبوڵی ناکەم بڵێی ئەڵمانیا بەرامبەر بە پاراگوای کێشەی بۆ دروست لە ڕووی توندوتیژی یاری کردنەوە. باش کاک تۆ بۆ خۆت ڕاکەیتەوە بە من نا. من ئامانجم هەیە ئامانج یەعنی سەیری کە. لە دوای یۆرۆوە لە دوای یۆرۆ کە ئیتالیا ئیتر یۆرۆی بردانێ وەکو reaction ێک بۆ گۆڵ یا وەکو کاردانەوە بۆ گۆڵکردن یەکجار بەرز بوومەتەوە ئەویش ئەو گۆڵی بەرەبانی محەممەد سەڵاح بەرامبەر بە نیوزلەندا کردی ئێستش بەرزبوونەوەکەم بەخوای بەبرارێ بوو والله بۆ بەرنامەکە بوو کاکە لە قەلقی بەرنامەکە بوو خێرا بلوسەکەم بەڕێوە داوتم خێرا با بەرنامەکە بکەین بەس ئەمشەو لەگەڵ هەموو گۆڵێکی ئەڵمانیا reaction هەیە. هەموو گۆڵێ. هەموو گۆڵێکی ئەڵمانیا. تۆ پێو وایە چەند گۆڵ ئەکا لە پاراگوای؟ ئەو پاراگوای. نا نا باشە منیش پێ منیش حەزەکەم ئەڵمانیا بیباتەوە بەس چەند گۆڵ ئەکا؟ نازانم چەند گۆڵ ئەکا بەس هیوادارم گۆڵێکی باش کات. گۆڵێکی باش. هیوادارم ئەڵمانیا زۆر باش دەرکەوێ. هیوادارم بە ئاستێکی زۆر بەرزەوە دەرکەوێ. هیوادارم. تکا ئەڵێم هیوادارم یعنی بێڕێزی ناکەم بە پاراگوای لەبەری پاراگوای تیپێکی زۆر عینادن تیپێکی زۆر جیڕن تیپێکی زۆر جەنگاوەرن یعنی هەموو ماسەفاتێکی جەنگاوەریان تیا محەمەد یعنی من باوەڕم وایە ئەڵمانیا بیباتەوە لە پاراگوای و ئەگەری زۆریش هەیە بیباتەوە بەڵام بە ئاسانی نەیباتەوە هەر لەبەر ئەو خاڵی تۆ باسی کرد. ئەی خۆ من ئەو شەڕە شەق و جەنگان و من ڕۆحێ ئەڵێم ئەوەم ئەوێ ناڵێم ئەیباتۆ ئەڵێم ناڵێم ئاوا ئەیباتۆ ئەڵێم من ئەوەم ئەوێ. بڕیار، لەگەڵ میری لە کۆی گفتوگۆکان و قسەکانیش ئەوەم وەرگرت کە ئەڵمانیا پێویستی بە گۆڕانکاری بوو و پێم وایە ناگلیسمان دەرفەتی تەواوی یایە موسیالا. یانی تۆ سێ یاری یەکەمیش هەر بە یەدەگ مامەڵەی لەگەڵ ئوندافا کرد ڕاستی دو یاری وەکو یەدەگ بەشداری کردووە و من قەت لەگەڵی وتومە ئۆنداف وەکو یەدەگ باشتر تا سەرەکی بوون بەڵام کاتێک تۆ ئەم دەرفەتانەت نەبێ و نەشێ وێرابێ ڤۆڵتمەی تاقی کەیتەوە لەو یاریانە چونکە نیک ڤۆڵتمەی تا ئێستا تاقی نەکراوەتەوە لە مۆندیالە تا تواناکانی خۆی بسەلمێنێ بۆیە یعنی 100% هەڵەکانی خۆی دیاری کردووە لەوەی کە ئەمە ئیتر باشترین پێکهاتەیە بۆ ئەڵمانیا و ئێستا هاتۆتە قۆناغێک کە ئیتر لەم پێکهاتەیە باشتری تیا ناکرێ. لەمە لە ڕووی چییەوانێ؟ لە ڕووی ئەم پێکهاتەیەی کە ئەمەوێ بڵێم چی؟ ئەمەوێ بڵێم ناگلیسمان لە ڕووی ئەو پێکهاتەی دیاری کردووە بۆ مۆندیال لەمە باشتری پێ ناکرێ. جگە لە نیک ڤۆڵتمەیت ئەویش بەڵێ بەروی دەرفەتی پێ نایەوە تۆ ناتوانانی مجازەفە بکەی بە ڤۆڵتمەیت دەم یارێ بێنی یەکسەر بیکەی بە سەرەکی ناتوانانی یانەکە شوای مۆندیالە قورسە. وەڵای محەمەد شتێک بینین لە ئەڵمانیا هەژاریەک بە پێکهاتەکەوانێ یانی کە تۆ سەری یەدەکانەکەیت ئێمە ئەڵێ باستانێ بباتە دەروان یانی یاریزانێکی دیکەش پێ نییە لەسەر کورسێک شتێ لە سانی باشتر بێ ئەڵێن با ڤێرتز بۆ نمونە ئاستی وەکو میر من هاوڕام لەگەڵیا لە دوایی ڕابردوو باش نەبووش هیچ وێرەگە موسێرە فەرق نەبەوە هەیە ئەو یەدەگی نییە یانی کەس نابین لەسەر کورسی یەدەگ یانی توانین بڵێین بە کۆی گشتی ئەوەی کە هەیە لە. ئەڵمانیا وە کۆڵێت پێکاتی سەرەکیەکە یاریەکات ئیتر کە مێنێتەوانێ لەسەر کورسیە دەک چاڕێ گۆڕانکاری نابێت زۆر بکەیت لە لە تایمی دووەمی ئەڵمانیا بەڵام سەر ڕایەوەش من یاریەکەی زۆر بە قورس نابینم ڕاستە تووشی یاسەنگیە بێ لەبەرئەوەی لەم قۆناغەیە هەموو تیپەکان تووشی یاسەنگیە بن هەموو تیپەکان چاویان لەوەیە کە ئەگەر پێکاتەکەیان باش نەبێت quality یاریزانەکانیان باش نەبێت بەڵام چاویان لەوەیە بگەینە 120 خولەک و لەو دوا بۆ لێدان یەکلاییکەرەوە و لە لێدان یەکلاییکەرەوە چانسێکی ئەویان هەبێت بەس تووشی ئاسەنگیە بن بەو شێوازە بگەنە 120 دقە ئەڵمانیا ئاسەنگیە بن بەڵام لەو قەناعەتیان گەبێت بە pressing یاری بکات ئەڵمانیا یارەکە باتەوە پێش گەشتن بە ئیزافات بە دوو game ی زیادکراو. باش قسەیەکتان ماوە لەسەر ئەڵمانیا و پاراگوای؟ دەست خۆش. کاسمیرۆ ژە باشترین یاریزانی یاریەکە دیاری کرا. حەقی خۆیەتی کاکە گۆڵێکی. نا پێم وتی وتم لە لەحسەیەکا گۆڵی بۆ بەرازیل. بەس محەمەد یەک شت دەبوو یاریزانی بەرازیلی بە تاک باش دەرنەکەوت یانی یاریزانێکمان نەبینی جیاواز دار هەمیان. ئینقازەکە ئینقازەکەی کاسمیرۆ زۆر موهیمە. ئەخ منیش مەبەستم ئەوەیە ئەوەی ئەو وای کردووە کە بیکاتە باش نیە بە کۆی گشتی بەڕازی بە دەستە جەمعی لە نیوەی دووەما باش بوو. خۆی خۆی کۆی گشتی بەڕازیل بەڕازیل ئەمە ئەو ئەو شتەی کە تۆ داوایەکەی بۆ بەڕازیل بەڕازیل ئەو دەستە جەمعەیە کە دروستی کە. ئێ دەستە جەمعی یاری کات. 2002 2002 پڕ بوو لە ئەستێرە بەڵام تیپێکی دەستە جەمعی بوو ئەستێرە ئەستێرە فەردیات نەبوو. یانی یاری بەلجیکا ڕۆناڵدۆی دیاردە لە دەرەوەی کەشوای یاریەکە بوو ڕیڤاڵدۆ بۆ یەکلایی کردیتەوانێ یاری ئینگلتەرا ڕۆناڵدینۆ کردوێتی. تەواو. ئەبێ وابێ تیپ نەگەوێ کە تۆ چاڕەکەی بەس نیمار یاری بۆ یەکلایی کاتەوانێ ئەو کاتە تیپەکەت کاتێ نیمار باش نابێت تووشی مەلەل ئەبێت. ڕاستە ڕاست با قسێکیش لەسەر یارەکەی بەرەبەیان بکەین. خۆشە یاریە. یاڵا مەغریب هۆڵندا هۆڵندایەک یاری یەکەمێکی باشی بەرامبەر بە یابان پێشکەش نەکرد ناڵێم خراپ بوو بەڵام یاریی باشی پێشکەش نەکرد هاوشێوەی چی هاوشێوەی یاری سوید و هاوشێوەی یاری تونس کە لەگەڵ تونسات کۆمەڵە گۆڕانکاریشی کردبوو بەڵام توانی دۆخی خۆی ڕێکات و بە پێشەنگی گروپەکەی هاتە ئەم قۆناغە ئێستا ڕوبەڕووی هەڵبژاردەی مەغریب بۆتەوە کە مەغریب یەکێکە لەو نوێنەرانەی ئەمساڵ تمۆحی گەورەتری هەیە، چوارگۆشەی زێڕینی مۆندیالی بینیوە، مەغریب لەو ئاستە تێپەڕیوە. خوێندنەوە چییە بۆ یاری هۆڵەندا و مەغریب، بارودۆخ، محەمەد. کەشی یاری، هێز، چونکە یەک شت پێ بڵێم، ئێمە دوو یاری قۆناغی 32 مان بینیوە، یارییەک و game ێک بەس یاری نەبوو، یاری کەنەدا و ئەفریقای باشوور و یاری game ی یەکەمی بەڕازیل و یابان. بە جدی. هەردوو یارەکەش لە ئیزافات هەیە لای بۆ. game ی دووەمیش game ی دووەمیش یاریی تاکلایەنەی یەک تیپمان بینی یانی تا ئێستا یاری دوو تیپمان نەبینیوە لە مۆندیال لە لە قۆناغی 32. من گوێم لێ بوو وتراوە یارەکەی ئەفریقای باشوور و کەنەدا خۆشترین یاری بوو. بە داڵغە. گوێم لەوە بوو بەخوا. ئاخر لە چیە؟ وا وا وتراوە ئیتر منیش پرسیارەکەم لە چیا نەگەیشتمە نەتیجە. لە چیا؟ وەلحاسڵ واز لەوە بێنە. هەر ئەو کەسەی وای وتووە هەر ئەو کەسەی وای وتووە تخوا دوای بەرنامەکە پێم بڵێ با یەک تەلەفۆنی بۆ بکەم بزانم تەشکیلی ئەساسیە دوو تیپەکەی لە ئەخ دەمە شتێکی ترم بیستووە دەمە شتێکی ترم بیستووە من بەڕازی پێویستی بە تەجنیسە ئێ ئێ بەڕازی تەجنیس کە ئەوەی بەقوەت بێ تۆ واز بێنن کاکە تۆ با باسی قسەم پێ مەکە با قسە نەکەم وازی لێ بێنە. کاکە هۆڵەندا و مەغریب بەڕاستی یاریەکی زۆر زۆر خۆشە یاریەکە یعنی بەڕاستی ئەبێت نەک بۆی هەستی ئەبێ نەخەوی بووی دانیشی بە دیاریەوە سێریکی بۆچی مەغریب ئەو هەڵبژاردەیە کە تموحیان زۆر زۆرە باشە و پڕاوپڕی تموحەکەشیان ئەجەنگن لە یاریگایە لە بەرامبەرا کە سەیری هۆڵەنگ هۆڵەنداکەی هۆڵەنداش هەڵبژاردەیەکی باشە بەڵام لە هۆڵەندا لە یەک دوو پلانی یاریکردن لە یەک دوو شێوازی یاریکردن زیاترمان نییە بۆ گۆڵکردن ئیتر ئەم دوو شێوازەی لێ قفڵکە بەڕاستی هۆڵەندا دەسەوەسان ئەمێنێتەوە کۆمان چەندین ساڵە هەر وابووە هەر وا هێناوێتی بەڵام لە مەغریبا سێرەکەی چەند شێوازێکی جیاواز هەیە بۆ گۆڵکردن هێرشی هەڵگەڕاوە، یاری ڕاستەوخۆ، یاری لە باڵەکانەوە، ئاڕاستەکردنی تۆپ چەند شێوازێکی زۆر هەیە بۆ گۆڵ تۆمارکردن بۆیە من باوەڕم وایە ئەم یارییە یەکێک ئەبێت لە هەرە یاری خۆشەکان و ئەگەر بەرگریکارانی هۆڵەندا ئاگادار نەبن ئەمشەو بەڕاستی تووشی سەرئێشەی زۆر زۆر ئەبن بەرامبەر بە مەغریب و زائیدەن هەڵبژاردەی مەغریبیش لە ڕووی بەرگریکردنەوە ئاگاداری تۆپە بەرزەکانی هۆڵەندا نەبن، هۆڵەنداش بە ئاسانی گۆڵ تۆمارەکات. خاڵێکی جوانە بە تایبەتی بوونی ڤان دایک و برۆبی هەردووکیان زۆر perfect. برۆبی ئەو یاریزانەیە بەڵێ. بە تایبەتی ئەزانم بەس بە تایبەتی ڤان دایک و برۆبی. بەڵام بوونی برۆبی کە لە دووەم یارییەوە هەتاوەکو دووەم یاری و سێیەم یاریش کە هاتۆتە ناو ئەم پێکهاتەیەوە بەڕاستی زیادەیەکی زۆر زۆر باشە. بەڕاستی یعنی زۆر باش چەند گۆڵێکی کردووە لەم دوو یاریە بەڕاستی یعنی هێزی هێرشبەری هۆڵندای زیاد کردووە. بەڵام محەممەد من یە قساکەم کاک بڕێ بزانم تۆڵێ چی. هۆڵندا ئەم شەو کات و وەختی یارەکەی با بڵێین ئیتر ئەبێ باش مامەڵە بکا هەڵە قبوڵکراو نییە و ئەبێت چەند پلانێکیش دیاری بکرێت چەند پلانێکیش بگۆڕێ بۆ گۆڵ تۆمارکردن. تۆ تایمی یەکەم بە positional یاریەکەی تۆپ لای خۆتە گۆڵ ناکەی. تایمی دووەم تۆپی بەرزە بەمەش گۆڵ ناکەی ئەی چی ئەکەی؟ شوو. من وەڵا حلولە بۆ بێ. تا تۆڵێ نایکا. شووت. نایکا براکەم وەرە تۆ دوای یارەکە من و تۆ و کاک برا قساکەین و بزانین ئەیکا. من حلولەکە پێڵێم. دوای یارەکە شەشی بەیانییە. کاکە سبەی شەوم کاتانە. ئەوە خۆی وایە بەس ئەیکات نایکات. کاتانە بەرنامە لە بێ سبەی شەویش. درەنگتر. سبەی شەو نابێت؟ لاڵە بۆ ناچێت تەوقیتە ئەم کاتە ئەم کاتانە ڕاست دەکات ئەم کاتانە بەرنامە نەبێت. یانی تۆ کێشە کێشەکەی من لە شێوازە جیاوازەکانی گۆڵکردنە لەلایەن کومانەوە. بۆچی تۆ بەس دوو دانەوە هەیە بۆ سێیەمە نییە؟ نییەتی. بەشکم شەوی بێت. لە چوار لە سێ یاری ڕابردووە نەیبووە. بەرامبەر هۆڵندا چۆن گۆڵی بەرامبەر یابان چۆن گۆڵی کردووە و چۆنیش گۆڵی لێ تۆمار کراوەتەوە. یعنی بە نوقتەی هێزی خۆی گۆڵی لێ کراوەتەوە، گۆڵی یەکسانبوونیش لە دەقیقەکانی ئاخیردا. ئێ ئەمە کێشەیە. کێشەیە یان نا؟ کێشەیە. کەواتە من پێ دەڵێم ئەبێ کۆمان حسابی ئەوەی کردبێ پلانی یەک دوو سێ بۆ گۆڵ تۆمارکردن و هەرسێکیشی جێبەجێ بکا. ئەبێ بیکا نەیکا مەجالی نییە ئەکرێتە دەرەوە و قورسیشە مەغریب. میر ئاماژەی بە هۆڵندایە و بیلفعل ئەو خاڵانەی ئاماژەی پێکرد بۆ هۆڵندا هەم کێشەیە هەم باشیە. یانی هەر ئەو خاڵانەی میر ئاماژەی پێکرد هەم کێشەیە هەم باشیە. بابەتەکە لێرە ئەکەوێتەوە سەر مەغریب. من ئێستا وتم بۆ کۆی گشتی پڕۆژەی یانی لە کۆی گشتی نەک ئێستا ئەم دەقەیە مەبەستم لەوەی لە لە تەواوی ئەم بەرنامانەیە تو بۆ کۆی گشتی پڕۆژەکەی یابان دەرکردن لە قۆناغی 32 دەبێتە شکست. بەڵام بیانۆکەی ئەوەیە تۆ بەرامبەر بە بەڕازیل دەرکراوی تا حەدێمە لێبوردنی هەیە بەڵام هەر بۆ کۆی پڕۆژەکە دەبێتە شکست. باشە ئەمە خاڵێک. بۆ بەڕازیل بەرامبەر بە یابان ماڵاواییکردن ئەبێتە گەورەترین شکست و تبێتە گەورەترین بەرپرسیارێتی ڕاهێنەر. با یابان چەند پێشکەوت بێ، با پڕۆژەی هەبێ، با هەر شتێ بێ، با یاریی تەبعەن لە تاکتیکی یاریکردنە، پلانی یاریکردن، تیپ تا ئێستا لە مۆندیالای هێندە یابان بە تاکتیک یاریان نەکردووە. تاکتیک بالضبط. ئەوەندە بە پلانێکی تۆکمە یاریان کردووە. یانی بە جدی کۆمپیوتەر بوون ئەونە پابەندیان هەبوو بابەتەکە لێرە بابەتەکە لێرە بەم جۆرە سەرەکە بۆ مەغریبیش لای من گرنگ نییە بەرامبەر بە هۆڵندا یاریەکەی یا گرنگ یا یاری ناکەی بەڵکو لای من پاش ئەو یەکسانبوونەی لەگەڵ بەڕازیل تایەناوە پاش ئەو یاریانەی کردوتەوە پاوەژەوە زمونەی وەرەگرتەوە پاشم یاری کۆتایی جامی نەتەوەکانی ئەفریقا کە ئەنجامتدا تۆ بەرپرسیاری و بەرامبەر هۆڵندا دەبێتە شکستی تۆپی پێی مەغریبی و دواکەوتنی پڕۆ ناڵێم یانی هەرەسێنان هەرەسێنان فەرقی هەیە لەگەڵ ئەوەی شکست و دواکەوتنی بەدوا. دەی با من شتێ بڵێم هەر ئەوانەی کە تۆ وتت دوای یەکسانبوون لە بەرامبەر بەڕازیل دوای ئەو ئاستانەی لە یارەکانی دواترا پێشکەشی کردووە دوای ئەو ئەزموونەی لە مۆندیالی 2022 بەدەستهێناوە ئێستا سەرێشەی بۆ مەغریب. لەبەر ئێستا مەغریب ستایشێکی زۆر ئەکرێت. ئەبێ بی. ستایشێکی زۆر ئەکرێت، چاوەڕوانێکی زۆریش لێ دروست بووە. ئەم تیپە تا ئەو کاتە باشە، بەڵام من پێم وایە ئەمشەو دووچاری ئاستەنگی ئەبێت. یەعنی پێت وایە بەرپرسیارێتی دروست بوون لەسەر مەغریب کێشەیان بۆ کێشەیە. بەڵێ ئەو ستایشە زۆرەی کە ئەکرێت ئەیخاتە ژێر فشاری ئەوەی کە ئەبێت زۆر باش دەرکەوێت لە یاریگادا، کاتێکیش تۆ سێرێکی هۆڵندا بۆ جۆرە لە ڕێگەی لە ڕووی ژمارەی مۆندیالەوانێ هۆڵندا هۆڵندایەکی ئەو بەهێزە نییە لەبەرەی تۆ بە ڕۆڕی فەڕەنسا یاری ناکەیت ڕوبەڕووی ئەرجەنتین یاری ناکەیت ڕوبەڕووی بەڕازیل یاری ناکەیت بۆیە پێت ئەڵێن مادەم بەرامبەر هۆڵندا بێ بیبیتوانێ دەکەواتە من پێ دەڵێم شەوە مەغری باش نابێت بە تایبەتی تێپەڕاندنی هێڵی بەرگری هۆڵندا بۆ مەغریب ئاسان نابێت، دروستکردنی دەرفەتی گۆڵ بۆ مەغریب ئاسان نابێت، من یاریەکە بۆ مەغریب باش نابینم. یەعنی تۆ پێت وایە هۆڵندا ئەڕوا؟ بەڵێ. تۆ؟ هۆڵندا ئەڕوا. هۆڵندا ئەڕوا. ئەی خۆت؟ من خۆم دەمێکە من خۆم دەمێکە زۆر دەمێکە خۆم یەکلا کردوێتەوە من ئێستا دڵنەوەی پێشەنگمە کرد سەعات یەک چۆن هەواڵەکان خوێنێتەوە کە هۆڵندا دەرکراوە ئەی زۆر قورسە. تۆ هۆڵندا دەرگرێ و بێ هەواڵەکان بخوێنیتەوە زۆر زۆر قورسە. نا من هۆڵندا هەمیشە پێم وایە تیپێکی جوانە لە مۆندیالەکانە، هەمیشە تیپێکی بێزە وەکو پێکهاتووە. ئاخر تۆ یەک دەقە تیپێکی بێزە لە ڕووی پێکهاتەوانێ. ئەو بەرپرسیارێتی کە تۆ باسیەکەی من پێم وایە ئەمە هۆڵندا تووشی کێشاکە. هەمیشە یاریزانەکانی هۆڵندا، ئەستێرەکانی هۆڵندا کاتێک بەرپرسیارێتی تەواویان ئەکەوێتە سەر شان نایپێکن. هۆڵندا چ بەرپرسیارێتێکی زۆری لەسەر شان نییە؟ چۆن لەسەر شانی نییە؟ بەرامبەر بە مەغریب لە قۆناغی 32 مۆندیالە ماڵاوی تێ بەرپرسیارێتیت لەسەر شان نییە. بابە تۆ مۆندیالی ڕابردوو لە 22 بەرامبەر بە ئەرجەنتین دەرکراوی. کێسەشی لەسەر بێت لویس ڤان غالی ڕانەریان تا ئێستاش گلەیی هەیە لەو یاری. ئەڵێ من ناقیم بەرامبەر کراوە. ئێستا مەغریب لە 100 کەسا لەوانەیە بڵێی بۆچونیان وەرگری 50 کەسی بڵێ مەغریب ئەگاتە چوارگۆشەی زێڕین. ناگاتە چوارگۆشەی تۆ تۆ لە ڕێی فەڕەنسا یانی ئەو شتە وا نەما ئەگەر ڕێکە وا نەبووایان و مەغریب یەکێکە لەو تیپانەی کە ئەوێ ئینجازی ڕابردوو دووبارە کاتەوە بەڵام کاتێ ڕێی فەڕەنسا بینرا شتێکی تر وتراوە بۆ مەغریب بۆ یعنی هۆڵندا هەمیشە تیپێکی تۆکمە بووە هەمیشە تیپێکی جوان و بەهێز بووە بەڵام مشکلە لەم بەرپرسیارەتەیە کە لەسەریا دروستە بێ بۆیە من بۆچوونم وایە مەغریب ئەو تیپە بێ کە یانی لە ناخی دڵمەوە حەزەکەم هۆڵندا سەرکەوێ وەکو وەکو حەزی مۆندیالیە ها تیپە گەورەکان خۆشە بڕۆن. بۆ مەغریب گەورە نییە؟ با بەڵام وەکو ناو هۆڵندا کاکە هۆڵندا من من هەر خۆم خۆم بە برادەرایەتی خۆم حسێبی کەم جیا لە 10 12 برادەرم هاندەری هۆڵندان کاکە هەر بە برادەرایەتی خۆم بەس بەخوا کەس ناناسم هاندەری مەغریب بێ. ئەی باشە من دوێنێ لێرە باسی ئەومان کرد تۆ دە surprise ی هەڵبژاردەکەی کێ بێ؟ من وتم مەغریب دەرکرانی مەغریب بەرامبەر هۆڵندا تۆ دە surprise نییە. وتم surprise نییە. وتم بەر منیش وتم باسی ناوەکە. ئێ بۆ هێزی هۆڵندا ئەڵێم surprise نییە. من لە ئاخر قسەکان لەسەر ناو بوو ناوی هۆڵندا کە زۆر گەورەترە بەرامبەر بە ناوی مەغریب. ئێ تەواوە ئێ کەواتە surprise نییە. یانی هۆڵندا دەرکرێ بە دەستی مەغریب surprise ە؟ بەڵێ بەڵێ. ئا ئا. ئا ئا هۆڵندا دەرکرێ بە دەستی مەغریب. ئێ هۆڵندا دەرکرێ بە دەستی مەغریب ئەوە وەکوو ناوەکە surprise ە بەڵام وەکوو ئاستی مەغریب من وتم لە ڕووی ئاستەوە هەڵسەنگاندنەکانمان کرد بە ڕووی ئاست ئێمە تا ئێستاش لە ئاستا تۆ ئەڵێی بە ئاست و بە ئەنجام هۆڵندا ئەیباتەوە لە مەغریب یا بۆ نموونە توانین بڵێین مەغریب ئەیباتەوە لە هۆڵندا نا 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 یاریی ئاڵۆزە. نا یاریی ئاڵۆزە زۆر زۆر لێکەوە من نزیکە. من باوەڕەکەم بەڵام ئێمە لە ڕووی ئەو ناوە وانەیەڵێین لە ڕووی ئەو ناوە موفاجەئە دروست ئەکا بەڵام لە ڕووی ئاست و دوێنی ئەم تیپە. من باوەڕم وایە هۆڵندا ئەگەر بچێتە قۆناغی داهاتوو تەنها بە ئەزموون ئەڕوا بەس بە ئەزموون لە مەغریب. بڕیار تەها میر مەریوان سوپاس بۆ ئامادەبوونتان سوپاس بۆ بینەرانی خۆشەویست دڵنیابن هەوڵەین کە یاخود خۆشحاڵە بین ئەگەر ئەم ئێمە لە دوو یاری قۆناغی 32 بەخوا هیچیان خۆش نەبوو ئەمەش یاریکی تاکلایەنە بوو بۆ بەڕازیل game ی دووەمی هیوادارین یاری پاراگوای ئەڵمانیا هۆڵندا و مەغریب دوو یاری سەرنجڕاکێش بن. خواتان لەگەڵ.